والله توري كوتاي برنامج تایبەت کرد بە قسەکردنە سەر پرسێکی پەروەردەی دیارە لە هەرێمی کوردستان زۆر لە قوتابخانەکان هەیە کە زیاتر گرنگی بە زمانی دووەم دەدەن دیارە ئەمەش ڕەنگە بەشێکیان لەسەر بنەمای فرامۆشکردنی زمانی دایک بێ کە زمانی کوردیە بەڵام لێرە هەوڵ دەدرێت کە زمانی دایکیش لە خوێندنگاکە زیاتر پەری پێ بدرێت بۆیە یەکێک لە مامۆستانی یەکێک لە ئەو کەسانێکە لەباری پەروەردەدا زۆر شارەزای هەیە کە ساڵانێکە لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا وانەی گوتوتۆ شارەزایەکی باشی لە زمانی یەکەم و دووەم فرە کەلتوریدا هەیە لە هەرێمی کوردستان ئێستا بەڕێوەبەرێکێک لە قوتابخانە دەوڵەتیەکانە و هەوڵیشی داوە کە لەم نێوەندەدا سەرڕای بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆڕۆنا کە هەوڵی داوە کە بە ئۆنلاین وانە بە قوتابیان بڵێتەوە هەروە شارەزایەکی باشیان لە زمانی دووەم و سێم فێرکات جگەلەوەی کە نابێت زمانی دایکیش فرامۆش بکرێت بۆیە ئەمڕۆ میوانداری دوو ڕێزمان کردووە کە دکتۆر فرانۆ ئیڤیزان بەڕێوەبەری قوتابخانەی نێودەوڵەتی بەریتانیا لە هەرێمی کوردستان هەروە دکتۆرە تافگە بوستانی کە هاوکارە لەگەڵ دکتۆر فرانۆ کە وەکو هەموو مامۆستای زانکۆی هەمیش وەکو وەرگێڕێکە لەگەڵ ئێمە ئەمڕۆ بە خۆشحاڵی و ئامان دەبێت زۆر سپاس بۆ هاتنتان دکتۆر فرانۆ you are welcome. بەخێر بێن بەیانی باش. Thank you very much for the invitation on behalf of Mr. Dilshat Hassan Taib and Mr. Asghar Hassan Taib of SEMA Group and my staff at British International Schools, better known as BISC. I want to thank you for the invitation and I want to wish everyone Bayani Bash, beautiful people in Kurdistan. Doctor, how much can you speak English in the Kurdistan? How much can I speak English in Kurdistan? In Kurdish. In Kurdish. You know, I'm 62 years old, and the older you get, the harder it is to learn and acquire another language. But I know a few words here and there. I understand more than I can speak. دڵی زەحمەتە یعنی لەو تەمەنە دائما بتوانم زمانێکی دیکە فێر بم بەڵام لەوانەیە هەندە جار تێدەگەی باشتر لەوەی کە قسەی پێ بکەی باشە ئەسخوازم پرسیارێکی بکەم ئەگەر توژێرە بێژی گوتنە کریە گوتبێژە لە کورد بەڕەوشترە بۆ زمانی کوردی ئەگەر تو بەحساوە چیرۆکاوەی گوتناوی بکە سەدەماوی گوتناوی چییە؟ She said, we know that you are more passionate about the Kurdish language more than the Kurdish themselves. So can you tell us what's the reason of that? Well, first of all, I'm a byproduct of bilingual, multilingual education. I am an Albanian American. I was born in former Yugoslavia as an Albanian. Yes. My parents immigrated to the United States when I was 10 years old. So I developed a passion for languages and cultures, and in fact, my PhD is in this area. دەڵێ من لەبەرەوەی هەر پسپۆریەکەم لە بواری فرە کللتور و فرە زماندایە بەڵێ لە خۆی لەدایک بووی یۆغزلافیای کۆماری یۆغزلافیای کۆنا و پاشان کۆچیان کردووە لە بۆ وڵاتە یەکگرتووەکان دەڵێ من خۆم هەر گرنگی بەوەیدایە کە گرنگی بدەم بە فرە زمانەکان لەبەرەوە بەخۆشم ئەلبانیمە زمانێکی دیکە دەزانم بۆیە زمانی هەموو فرە کولتورەکان و فرەنەتەوەکان گرنگی پێدەن. In Yugoslavia, the Albanians were treated as second-class citizens. دەڵێ لە یۆغزلافیا ئەلبانیەکان وەکو هاوڵاتیەکی پلە دوو مامەڵەیان لەگەر دەکرا. They practice a system institutionalized amalgamation to assimilate minorities into Slavs, and Albanians are not Slavs. Albanians are autochthonous population in Balkan Peninsula, just like Kurds are in Middle East. دەڵێ لە یۆغزلافێک هەستان چیان کرد بە ئەوە چیاندانە بەرنامەیە چیاندانە ئەو ئەلبانیانە ئەوە بکەن ئیندیماج بکەن لە ئەوەی خۆیان لە کولتوری سلاوی و لە ئەوەی زمانی سلاویان لەسەر بسەپێنن. بەڵام دکتۆر ئەگەر پرسیاری لێ بکەی لە هەرێمی کوردستان وەکو لە پێشەکەش ئەماژەم بۆدا کە ڕەنگە زمانی دایک زۆرجار فرامۆش بکرێت لەسەر ئەساسیەوەی کە زمانی دووەم و سێم فێر بکرێت چەندە گرنگە کە زمانی دایک فرامۆش نەکرێت خۆشی هەوڵی داوە کە زمانی دووەم و سێم فێری قوتابیان بکە لەم نێوەندەشدا گرنگی بەوە داوە کە زمانی دایک فرامۆش نەکرێت خۆشی چه هەوڵی داوە کە لەو قوتابخانەیەکی هەیە کە بەڕێوەبەرێم قوتابخانەیە زمانی کوردیش فرامۆش He asks that how the necessity of the mother language and here
you notice that there's a negation for the Kurdish language in the expense of the other language. Can you tell us how we can make importance to make the people to care about the mother language more than the other language? Well, it is. What the things that you did in Kurdistan to make this an important subject? Okay. Last year, Dr. Chinar, she did a study of international schools in Kurdistan. بارسال دكتور تنار سعد عبد الله دراسة چی کرد لسر أو خويناني كلا قطاب خانني ودولتي كان دا دكريتن. And I was invited to do a presentation with her. Yes. دلي أمن أو كرام دعوت كرام كسيميناري ياخد شتيك بيشكش بكمل سيميناري كيكا بريزيان آمدي كردبو. There are 30,000 Kurdish students attending private and international schools in Kurdistan. دلي 3000 قطابي هيا لكردستان كلقطاب خانة نيو دولتي كانا دخوينت. She identified the problem. أو مشكلة كي قرفتكي دياري كرت. And this was near and dear to my heart because my specialty is in preservation and cultivation of the mother tongue. دلي أول زور لا من نيزك بولا لا ضلي من نيزك بولا بروي أمن زور قرنجي دم يعني زور حزم لزماني دايكا. بلا. In United States. لا ولاية يقرت وكان. There are 400 what we call immersion schools. دلي لا ولاية يقرت وكان تارصت قطاب خانة هيا كبي دلين قطاب خانة immersion يعني بخو قلان ياخد تيها الشيشان بدتواني ملين بعربي انغماسي كرديا. Allow me to give you a historical perspective in United States. I like to give a historical perspective in the United States. قلتي رجعنا بيدام كأوتشي لعيني شيء تاريخي لا أمريكي بيشكش بكم. Albanians in Yugoslavia, minorities in the United States, the Kurds in Turkey, everywhere minorities have suffered assimilation, change in the names, change in the culture. دلي لها مش وينك لا تركيا لا ألبانيا أواني كمايتية كان بابلين أقلياتها كان زور أو ذكرين ده توسينه وبو أوي دم زيان بكن لقل زماني ده توا بالا كبابلين. The majorities, whether it's in the United States, Middle East or Russia, always suppress the minorities. دلي زورينا عادة لا ولاطة يقرت وكان لها مش وينك لا جهاندا هول دا بتسوسيني توا كما يتيكا. Some do it in a nice way, some do it in a forceful way. هندشيان بريجايتشي جوان انزامي ددن وهندشي ديكشيان بريجايتشي. لكن دكتور تابقى باسي هرمي كردستان كتدريس وانا وتنو لهرمي كردستان شلون بيك وجيانك لهرمي كردستان هي او شلون هلي دستان جانت. What's your opinion about this similarity of this multicultural in Kurdistan, how they live with each other? What's your opinion about the peaceful living of them? First of all, you have to know yourself and your language before you can learn another culture or another language. The better you know yourself, the better you know your language, the easier and better you're going to acquire the second language and second culture. ضلية كم زارد بي تو زماني خود باش بزاني وحزد لزماني خود بيبوي أو ود ليدكا كبتواني بشيوي چي آسان زماني چي ديكا بزاني وفير بي. باشا. The 30,000 Kurd children in Kurdistan attend these private international schools and the medium of instruction is English. ليرة دلي أو 3000 قطابية كلا قطاب خانني ودولتي كان لكردستان دخوين وكزماني خوين دنوا بزماني إنجليزية. And the mother tongue, Kurdish, زماني دايك is treated as a
foreign language. زمانی دایک کە زمانی کوردیە وەکو زمانێکی بێگانە مامەڵی لەگەر دەکرێت لەو قوتابخانەیانە. دوتکاری بژێ پرسیار بکە ئەو وەک برێڤەبەرێ قوتابخانەیە بریتانیا ناودەوڵەتی لە هەولێرێ تا چ قاسی گرنگیە بە زمانی کوردی لەوێدا دەدا ناوێ قوتابخانەیەدا چاوا دەبینە چاوا گرنگیە پێ دەدا زیاتر تا زمانێن بیانی. Okay, you as a principal of British International School, how you see the teaching, the Kurdish teaching in your school, and how you can make it importance or improve the Kurdish subject in your school? Ms. Halis, that's a very good question. Okay. First of all, I have met with the officials of the Kurdistan Ministry of Education, including Mr. Allen. دەڵێ ئەمن یەکەم جار چاوپێکەوتنم کرد لەگەڵ ئەو کەسانەی کە بەرپرسیارن لە وەزارەتی پەروەردە کە لەوانش مامۆستا ئالان بەڕێز وەزیری پەروەردە. To advise them that there is an alternative, there is a different approach to teaching school in KG to grade 12. There's a different approach. It's called bilingual education, dual language approach to teaching and learning. گوتی ئەمن ویستم ئەوەیان بکەم با بڵێن پێیان بڵێم یاخود ئامۆژگاریان بکەم کە بەرنامەیەکی پرۆگرامێکی ئەلتەرناتیڤ هەیە با بڵێن بەدیل هەیە کە بتوانن ئەو گیر و گرفتە یاخود ئەو کێشەیە چارەسەر بکەن ئەویش bilingual education یاخود پرۆگرامی فرە زمانیە. In other words, you use two languages, English and Kurdish, to teach the content area, to teach math, to teach science, to teach social studies, to teach all the subjects using a dual language approach using 50-50 model or 90+10 model. دەڵێ ئێمە بەڕێگایەک کە بتوانن هەموو ناوەڕۆکەکانی خوێندن بە دوو زمان پێشکەش بکەن کە زمانی ئینگلیزی و زمانی کوردیە و بۆ ئەو ڕێگایش ئێمە دوو مۆدەڵمان هەیە یەکێکیان 50-50 و یەکێکیان 90 بەدەیە 10 ئەوە کە لە کەیجیەوە لە باخچەی ساوایانەوە هەتا با بڵێن پۆلی 12 دەتوانێت ئەو پرۆگرامەی جێبەجێ بکرێت. Research shows that these 400 schools that are in the United States like this, before 1970 there were 0. Now there are 400 because since 1960, the civil rights movement, the laws have changed in the United States and everyone is required to learn about different cultures. And now, before you couldn't say Kurdish American or Albanian American. Now everybody identifies themselves by their ethnic group. I'm an Albanian American, I'm proud. And, you know, I remember lecturing, somebody asked me, who do you love more, Albania or America? I said, it's just like asking a little child, who do you like more, your mom or your dad? دەڵێ لە ئەمریکا کە ئەو 400 قوتابخانەیە هەیە بە فرەزمانی دەخوێنن پێش 1970 هیچ وجودی نەبوو ئەو جۆرە قوتابخانەیە بەڵام دوایە کە کرانەوە کرا لە وڵاتە یەکگرتووەکان لەبەرەوەی چەند فرەنەتەوە و فرەزمان هەیە لە وڵاتەدا ویستیان شارەزاییان هەبێ لە زمانەکانی دیکە بۆی ئەوەی لێ کرد کە ئەو قوتابخانە ژمارەیان بگاتە 400 قوتابخانە کە کەسێک باسی خۆی دەکا باسی نەتەوەی خۆی دەکا زۆر بە شانازیەوە دەڵێ ئەمن ئەمریکی ئەلبانیمە یاخود ئەمریکی شوێنێکی دیکەمە یعنی دەڵێ ئەمە وەمان لێ هات کە لە هەردوو لایەنەکەمان خۆش بێت ئێستا ئەگەر یەکێک لێم بپرسی ئەلبانیا زیاتر خۆش دەوێت یاخود ئەمریکا وەکو ئەوەیە کە لە منداڵێک بپرسی ئایا دایکت زیاتر خۆش دەوێت یان باوکت کە شتێکە ناتوانێت ئەو تو وەڵامێکی تەواو بدەیت. The Kurdistan Ministry of Education, the employees there, including the minister, their hands are tied because the law is very clear and they're just implementing and enforcing the law. The Kurdish language in international schools right now is taught as a foreign language only 2-3 hours a week. And it's taught as, and not through the content, but taught as a foreign language. And to me, you know, you need to understand when you have 30,000 students who I know will be future leaders of Kurdistan, and if the government doesn't do something, the parliament and the universities, these 30,000 students are going to become adults, intellectuals who will not be able to read, write, and speak fluently in Kurdish. And to me, when you kill a language,
you kill the cultural identity. ليرة ضلي أو دانا زرعة يادية ليرة ضلي أو قطاب يعني لا بزماني إنجليزي دخوين إلى كوردستان دا أو 3000 قطابية برفرسكاني وزارتي بروردا دستيان وكو أوي وايا كبسترايتوا لبروي رين مايا كانوا رئيسا كان بوشي ويا كدان رايا مثلا بابلين لقطاب خانة نيو دولتي كان زماني كوردي وكو زماني چی بیانی مامەڵی لەگەر دەکرێت کە لەوانەیە لە هەفتەیەکدا 2 کاتژمێر یان 3 کاتژمێر بخوێندرێتن کە ئەوە پێویست دەکا کە پەرلەمان دەستکاری یاساکان بکاتن و هەروەها زانکۆکان گرنگی بدەن بە زمانی دایک و پێشنیارەکانیان پێشکەش بکەن ئایا ئێمە چۆن بتوانین زمانی کوردی لەگەڵ زمانی ئینگلیزی بیخەینە ناو هەموو پرۆگرامەکانی خوێندن کە هەموو بابەتەکان بە هەردوو زمان بخوێن هیوادارم دەرهێنەر باری زیاترمان پێ بدە لە بەرەوەی کاتەکەمان زۆر بە وەرگێڕان زۆر ڕێی سپاس دەکەم کاکەمان لە زۆر وڵات هەم مشریف بووە هەمی شوانەی گوتۆتەوە ئامادەی تاکی کورد بۆ زمانی دووەم یاخود بۆ تەدریس چۆنە لە هەرێمی کوردستان کە لە زۆر وڵات شارەزایی هەبوو ئێستا ئەو قوتابیانی کە لە هەرێمی کوردستان هەن ئاستیان چۆن ئاستی قوتابیانی کورد چۆن هەڵدەسەنگێنێت. So how you evaluation the students in the Kurdistan? You went to many countries and you see education in many countries. How you can evaluation the level of the Kurdish students in Kurdistan? Well, you know, I've been here 2 years, and with the doers of BISC and the support of the CEO, Mr. Dilshat Hassan Taib, we were able to make British International Schools BISC #1 ranking international school in Kurdistan. That was we scored the highest among schools in Kurdistan, and also last year in November, our school got accredited by American International Accreditation Association. The rating of the school, the education system here, I submitted a proposal to adopt 2 public schools, and Ms. Hozan has approved for me to adopt 2 public schools so that I can work cooperatively and collaboratively even with public schools, so I can see what we can do to help. دەڵێ ئەمن لێرە کە 2 ساڵە لێرەما لەو قوتابخانەیە کە با بڵێن بەڕێوەیەک دەبم چەند کە لەلایەن ڕێکخراوی باوەڕ پێدانی ئەمریکی کە پێی دەڵێن ڕێکخراوی ئەمریکن ئەکریدیتیشن فۆر کۆلێج ئەوتە سکوڵ کە باوەڕ پێکراوە با بڵێن ئەکریدیتیشنیاندایە یاخود اعترافیان پێکردیا لە بۆ 5 ساڵ دەڵێ ئەمن لەو بارەوەیەوە هەستام چم کرد پرۆژێکم تقدیمی وەزارەتی پەروەردە کرد بۆ ئەوەی کە قوتابخانەیەکی هاوڵدا بنێن ئەو قوتابخانەیە ئەمن بتوانم بچم ئیشرافیان لەسەرکەم یاخود خولی لە بۆ مامۆستاکان و بەڕێوەبەرەکان دانێم بۆ ئەوەی زیاتر تێبگەم کە پرۆسەی خوێندن بە چ شێوەیەک بەڕێوە دەچێت لە هەرێمی کوردستاندا. And one of the things that many schools here in Middle East as well as in Asia, I have experience, they hire native English speakers just because they are native and they have a diploma, but that doesn't mean that they're good teachers. دەلێ لێرە کە وەکو هەر وڵاتێکی با بڵێن ئاسیا گرنگ یەکێک دەینن کە تەنها لەبەر ئەوەی نیتف ئینگلیزیە یعنی زمانی دایکی زمانی ئینگلیزیە بێ ئەوەی گرنگی بدەن کە لەوانەیە هەر دیپلۆمە چێبی بێ ئەوەی گرنگی بدەن کە ئایا هەتا چەند ئەوە ئاستی با بڵێن بڕوانامەیەکی بەرزتری هەیە یاخود ئاستی فێرکردنی چەندە هەر لەبەرەوەی کە زمانی ئینگلیزی باش دەزانی ئەوە دەکا مامۆستایەکی باشە. دۆرا 2 ساڵانە باوەڕم vێرەیە لە هەولێرێ دژی لە هەرێما کوردستانê تانەها چ فێری زمانە چ فێری گوتینەکە کوردی بووە یان ژی هەوڵ دەدە خۆ فێری کوردی بکە؟ Okay. She said you are 2 years here, you are living here. Did you ever try to learn the Kurdish or to speak in Kurdish language because you are living with the Kurdish people? I speak 4 languages fluently.
my mother tongue. دڵێ ئەمن بەچار زمان I was 10 years old and I wrote a book in my mother tongue. کتێبێکم دانا بە زمانی دایکی خۆم. It's about an international story. دڵێ باسی تیرۆکی نێودەوڵەتی دەکاتن. I also speak the Yugoslavian language, the Serbo-Croatian. بە سربیش دەزان بە یۆغۆسلافی ئەوە بکەم قسەم بکەم هەروەها بە ئیتاڵی و بە فەڕەنسی. Now I picked up some Malaysian and some Kurdish. دڵێ هەندێک مالیزی و هەندێک کوردیش دەزانم. You need to understand. لا کوردی ئاکۆ دزانە بلا بێژە بەیانی باشە چییە گەر دزانە؟ What's the words that you know in Kurdish? Bayani Bash, Zorspas, Basha, you know, a whole. The thing, the issue here is not about someone my age, but the issue and the research shows that children in KG all the way to grade 12, especially to grade 8, they can learn languages like this if you teach them using the 50-50 model or the 90+10 approach. دڵێ مشکلەکە ئەوە نییە کە لە تەمەنی مندا فێر بمیانە بەڵکو ئەو قوتابیانەی کە لە باخچەی ساوایانەوە هەتا پۆلی هەشت دەتوانن زۆر بە ئاساندی دەتوانن هەر بە یەک لەحظە فێری هەر زمانێک بن. ژێرە بێژە دەماکۆ ئەو فێری زمانە کوردی دبە یانژی تی بە کوردی دبە ینی ئەو کەس و کاری خۆشی فێر دکات گەلدا؟ ئەگەر فێر و پلاناوی چێوەلڤر بمینەیان بەدگەرە وڵاتی خوا. Okay. When you learn Kurdish language, will you try to teach your relatives about the Kurdish language, or what's your opinion? You want to stay here and not return back to your country? My love and passion is education. It's not about me. It's about the children. دڵێ ئەمن خۆشەویستیەکەم هەر لە بۆ فێرکردنە لەو پەروەردەیە علاقەی بە من نییە وەکو شخصی خۆم ئەمن حەزم لێیە یعنی حەزم لە پەروەردەیە حەزم لە فێرکردنە حەزم لە منتا قوتابیان Explain that I worked for Detroit Public Schools for 33 years. دڵێ ئەمن لە دیترۆیت لە قوتابخانەیەکی حکومی با بڵێن لەوێ کارم کرد لە بۆ 33 years لە بۆ 33 ساڵ 20 years as a school administrator. دڵێ 20 ساڵ وەکو ئیدارەی قوتابخانەکە assistant principal وەکو معاون مدیر وەکو مدیر. And before retirement, I was in charge of 15 public schools. 15. أمن دلائي بيشوي تقاعد بم مسؤول بم يعني مشرف بم لسر 15 قطابخانة حكومي. I'll make it very quick. Then I also created the Department of Multilingual Multicultural Education for Detroit Public Schools. دلائي أمن بشيكم دانا لو فرزمان وفركلتور هر لقطابخانة حكومي ديترويت كلوين. And I retired and I went with my uncle fishing. Okay. دڵێ کە تەقاعد بووم یاخود خانەنشین بووم ویستم لەگەر مامم بچم ڕاوەماسی بکەم. And for 6 hours we didn't catch a fish. دڵێ لە بۆ 6 ساعات نەمتوانی ماسیەک بگرم. I told my daughter, what is this? This is what retirement is about? دڵێ ئەمن لەگەڵ کچەکەم قسەم کرد باشە ئەوە دەبی هەر یەک خانەنشین بی ئەو کارەی بکاتن زۆر کارێکی ناخۆشە. So she advised and I took her advice to go on international education because of the passion that I have, and also I'm writing a book on this field. بۆیە ئەو ئامۆژگاری کردم کە بچم لە قوتابخانە نێودەوڵەتیەکان تعلیمی نێودەوڵەتیدا کار بکەم. دکتۆر با کەمێک سەری وێنەکەم بکەن دکتۆر فرانۆ کە لەگەڵ هاوسەرێکی. Someone define yourself, Dr. Frano, about your marriage and your wife and how many have children and that's my mother over there. ئەوە دڵێ دایکمە. She's 88 years old. دڵێ 88 ساڵە سەحەتی باشە الحەمدولله. Where she lives now? Because they were Albanian, because they were discriminated against, because they were oppressed by the majority of the Slavs. My father wanted better for me and my siblings. One of the things is the push and pull factor. Push factor is because former Yugoslavia wanted to get rid of the Albanians. Now, mind you, my parents were illiterate. They never went to school. دڵێ ئەمن دایک و باوکم کەسانێک بوون کە لە یوغۆسلافیا دەژیان و ویستیان کە
داهاتویەکی باشتر لە بۆ منداڵەکانیان پێشکەش بکەن بۆیە هەستان کۆچیان کرد لە بۆ وڵاتە یەکگرتووەکان و دایک و باوکم زۆر گرنگیان بە خوێندن دەدا هەرچەندە هەردووچیان نە خوێندەوار بوون یعنی لەبەرەوەی لە یۆغزلافیا ئەلبانیەکان زۆر بەچاوێکی کەم سەریان We don't have not even 20-30% of what our parents, what our grandparents had, the courage, the boldness, the motivation to do what is right for the kids. My parents went to America. They didn't even know where America is. And all they wanted, because they wanted us to get an education. دەڵێ دایک و باوکم هیچیان نەدەزانی دەربارەی خوێندن و دەربارەی هیچ شتێک هەتا کە چوونە ئەمریکا هیچ شارەزاییان نەبوو بەس ئەوەندەیان ویست کە ئێمە ببینە شتێکی باشتر داهاتوویەکی باشتر پێشکەش بکەن بۆ منداڵەکانیان. That lady, my mom, she would not allow us at home to speak English. دەڵێ دایکم کە وێنەکەی تام پیشاندا لە تەلەڤیزیۆن گوتی بە هیچ شێوەیەک نەیدەهێشت کە ئێمە لە ماڵدا بە زمانی ئینگلیزی بدوێن تەنها بە زمانی ئەلبانی. Here in Kurdistan, in the heart of Kurdistan, in Erbil, I had a parent who was Kurdish. He had children in my school, and he was so proud to tell me, you know, my kids speak English in school, and also I speak English with them at home. And I told him, I don't agree with you. دەڵێ ئەمن ئەوە هاتیە خێزان هاتیە و ئەوائل هاتیتە مەکتەب لەگەڵ منداڵەکانی خۆیان کوردن لەگەر منداڵەکانی خۆیان بە ئینگلیزی قسە دەکەن و دەدوێن و زۆر شانازی دەکەن بەوەی کە زمانێکی ئینگلیزی باش دەزانن. So this is an issue that the parliament and universities must take it, because the mother tongue Kurdish is at risk right now. لێرە دەڵێ ئەوە کارێکە پێویستە پەرلەمان و پێویستە زانکۆکان گرنگی پێ بدەن چونکە لەوانەیە ببێتە هۆی لە ناوچوونی زمانی دایک بەو شێوەیە. I have Kurdish teachers that are not fluent in Kurdish. دەڵێ ئەمن مامۆستای کوردیم هەیە کە لە کوردیەکەیان ئەو لەو باشیە نییە کە پێویستە هەبێتن. So when we talked about the dual language approach to teaching and learning, not using Kurdish as a foreign language, but use Kurdish and English to teach the content, to teach math, to teach science, to teach social studies. The ministry told me, no, the law says just teach Kurdish 3 hours and that's it. I said, can I do a pilot program? And they said, yes. So I have hired a teacher who's Kurdish British, Miss Aveen, and she taught first grade using the dual language approach. You can tell those first graders their Kurdish is much better than the other ones based on the feedback that I got from staff. دەڵێ ئەمن ئەو پرۆژەیە کە پێشکەشی وەزارەتی پەروەردەم کرد دەربارەی فرە زمانی و خوێندن بە فرە زمانی ئەوەیە کە هەموو ناوەڕۆکی خوێندنەکە بە دوو زمان پێشکەش بکرێت نەک زمانی کوردی وەکو زمانێکی بیانی بەکاربهێنرێت بۆیە دەڵێ ئەمن ئەوەم کرد مامۆستایەکم دانا لە قوتابخانەکەی خۆم کە کوردیەکەی و ئینگلیزیەکەی زۆر باشە بۆ ئەوەی هەموو بابەتەکان بە هەردوو زمان پێشکەشی قوتابیەکان کە کەمە ناوی ئەڤین خان بوو لە گرێد یەک با بڵێن پۆلی یەک دەستی بەو کارێک کرد. بەڵێ خوێندنی ئۆنلاین لە هەرێمی کوردستان لە تاوای جیهانیش ئەزمونێکی نوێ ڕەنگە پەتای کۆڕۆنا شوا بخوازێت کە ساڵی داهاتووش بە ئۆنلاین دەست بە خوێندنی و پرۆگرامەکاندا بکەین. هیچ ئەزمونێکی هەیە لە وڵاتانێکی وانەیەک تێدا گوتۆتەوە بە ئۆنلاین و ئەزمونی سەرکەوتوو بە خۆشحاڵی و بەشتێکی زۆر لە قوتابخانە نێودەوڵەتیەکان بە ئۆنلاین وانیان گوتۆتەوە و تاویانەکان تاوا کردووە. ئەو پێی وایە کە ئەزمونی ئۆنلاین سەرکەوتوو دەبێت هیچ ڕاستپارتێکی بۆ وەزارەتی پەروەردە هەیە کە شێوی ئۆنلاینەکە چۆن بخوێندرێ بۆ ساڵی داهاتوو ئەگەر پێویستی کرد. He's speaking about online teaching. He said, you know, this pandemic make every school, the universities to use online teaching. And what's your experience about teaching and learning through online? And what you did for this program to be a successful program in your schools? Thank you. That's a good question, Mr. Amir. Research shows in education system that if a child is not successful in school, it's not the child's fault. It's the parents' fault, it's the teacher's fault, and it's the principal's fault.
دەڵێ توێژینەوەکان دەریان خستووە کە ئەگەر قوتابیەک سەرکەوتونە بوو لە خوێندندا ئەوە گلەیەکە ناگەڕێتەوە سەر قوتابیەکە یعنی قوتابیەکە هۆکاری سەرنەکەوتنەکە نییە بەڵکو هۆکارەکە چێە مامۆستایە دایک و باوکە بەڕێوەبەری قوتابخانەکەیە. At British international schools in Kurdistan, better known as BIS, the role of the parents during the pandemic changed significantly. دەڵێ ڕۆلی دایک و باوکان لە قوتابخانەی بریتانی نێودەوڵەتی بە تەواوی گۆڕانکاری بەسەردا هات. We would not have been able to do it without the cooperation and collaboration of the parents. دەڵێ ئێمە نەمان دەتوانێت ئەو پرۆسەیە بە هیچ شێوەیەک جێبەجێ بکەین ئەگەر هاتوو یارمەتی و هاوکاری دایک و باوکان نەبایە لەم پرۆسەیەدا. Now, Dr. Tavga is a law professor. Her son attends our school. She's also the president of the BISC Parent Association. دەڵێ دکتۆر تاڤگە هەر وەک یەکێک لە دایک و باوکانە کە کوڕەکەی لە قوتابخانەی ئێمەدایە و هەروەها سەرۆکی دەستەی دایک و باوکانە لە قوتابخانەکەماندا. And she can tell you about her experience about Rahel learning at home. دەڵێ ئەو دەتوانی با بڵێن ئەزمموی خۆی باز بکە لەگەڵ کوڕەکەی لەو قوتابخانەیەدا. زۆر سوپا ئێمە ئەو قوتابخانەیە دەتوانیم بڵێم لە پێش زۆربەی یعنی لە پێش هەموو قوتابخانەکان دەستی بە پرۆسەی ئۆنلاینی کرد. ئەمە لەبەرەوە یەک کوڕم هەیە داوی ڕەهێڵە کە هەموو کاتەکانی خۆم تەرخان کردێلەوەی هەر لەبەرەوەش کە بەشداریم کردیە لەو دەستەی دایک و باوکانە بۆ ئەوەی بزانم ئایا کوڕەکەم بە چ شێوەیەک دەرسی پێدەگوترێ و ئایا پرۆسەی خوێندن لەو قوتابخانەیەدا چونکە ئێمە هەموو دەزانین هەموو دایک و باوکە تەمەنا دەکا یاخود یعنی زۆر حەز دەکا کە منداڵەکەی لە خۆی باشتر دەربچیتن. ئەمنیش یەکێکم لەوانەیە کە شانازی بە کوڕەکەم دەکەم و هەروە حەزم لێ باشترین ئەو بی ئەو ئۆنلاینەی کە ئەو قوتابخانەیە پێشکەشی کرد دەتوانم بڵێم زۆر سەرکەوتوو بوو لەبەرچی لەبەرەوەی وای لێ کرد ئاسیتەوەی قوتابیان دەردەکەوێت دکتۆرە لێرە ئەمن چمان دەکرد مەسەلەن پرۆسەکە چۆن بوو مامۆستاکان هەندێک وانەیان دەگوتەوە وەکو لايف يعني مباشر برنامج زوم وأوانيان بكاردهنا أواني ديكا جوجل كلاس روم ياندانا بو كهر واجبك دريت هر قتابيك لا جوجل كلاس روم كي دادنرا ما مستعصي ذكرت وانا كي تسجيل ذكرت وكو فيديو دايدنا مثلا واجبي شي دادنا ديجو مثلا تمشاي ويبكا أو واجبه دموي لما ويسي روجدا لما وي حفتيك دا هتا أو كاتا واجبك توابو بي أو ويلي كرت طبعا أو من ذلك كرة كمان من بوليسي سرتاي أو بتنيا ناتواني لسر كمبيوتر دابنيشي أخذ لو أنا جيمي بكا لسر آيبادك بلان بوشي ناتواني سيطرة لسر برنامج زومك احتمال إما أمن وكو ما مستعيزانكو إمش أونلاين وأنا ما بكارينا لقر بلان لسر تادا زحمة بو هم لبو ما مستعكانيوان هم لبو دايكو باوكاني لو أنا بلايم أمن هندك شار زايم هي لك كمبيوتر هندك شارزايم هي لزماني انجليزي دا بلام دايك باوك ابو هيت شارزاي نبو اما تسمان دكر دادا نشتين اواني تسجيل كان لقل من ضالكان مان تمشى مان دكر واجبكتيا فێرمان دەکرد یعنی ڕۆلی دایک و باوک لەو پرۆسەیەدا هەرچەندە مامۆستایەکان زۆر سەرکەوتوانە ئیشەکانی خۆیان جێبەجێ کرد بەڵام ئەگەر دایک و باب نەبایە ئەو پرۆسەیە وەکو دکتۆر باسی کرد بە هیچ شێوەیەک سەرکەوتو نەدەبوو چونکە ئەوە بە تایبەتی لەگەڵ ئەوانەی کە لە پۆڵە سەرەتاییەکانن با بڵێن لە پرایمەرینە بەڵام ئەوانی کە لە دواناوەندینە یاخود لە ئەدادێنە ئەوانە زیاتر ئەوەیە پێویستیان بەوە نییە یەکێک لەگەڵیان دانیشی بەڵام ئەگە چەند گچکەبی منداڵەکەت ئەوەندە زیاترمە یعنی من وەم لێ هاتبوو کاتەکانم هەموو تەرخان کردبوو لە بۆ کوڕەکەم دادەنیشتم لایفەکان حەزر دەبووم لەگەڵی هەموو پریرۆ کۆردەکان و هەتا ئەو واجبەی دەیکرد ڕسمم دەگرت و دەمکردە ئەوە فایل بە فایل دەمنات وەکو What we also did unlike any other school is during the curfew many students did not have laptops. دەڵێ جگە لەوەی شتێکی دیکەمان کرد کە لەو پرۆسەیەدا کە تەڵەبە لاپتۆپیان نەبوو کەس نەیدەتوانی بێتە قوتابخانە. I have a school car
من بسياري and I قطابخانة would go and load my car SUV with books and laptops and deliver them to the homes of my students. دڵێ من هەستام چم کرد هەموو ئەو زۆربەی ئەوەکان دایک و باوکەکان قوتابیەکان لەبەر ئەو پەتایە نەیان دەتوانی بێنێ دەرێ و هەروەها کتێب شتەکانیان هەموو لە قوتابخانە بوو هەڵدەستام چم دەکرد هەر قوتاب هەر ماڵێک پێویستیان بە لاپتۆپە پێویستیان بە هەر کتێبە لە ناو سیارەکەم دادەنا بەخۆم دەمبردا ماڵی قوتابیەکان. You know, here not knowing Kurdish helped me. دڵێ لێرە یعنی با بڵێن زانینی کوردی نەک ئەوەی کە تەنها یارمەتی Because I would دەرم have cars with laptops and computers and books and workbooks, and I stop at checkpoints. For Shmarga stop, I just show the ID and دڵێ یعنی پێویست بەوە نەبوو پێویست بەوە نەبوو کە زمانی کوردی بزانم تەنها لەبەرەوەی ئەو کتێبانە لە ناو سیارم بوو ئارمی مەکتەبەکەش هەر لەسەر سیارەکەمە کە پێشمەرگە لە سەیتەڕەکاندا لە چێک پۆینتەکان دەکە منیان دەدیت ڕەسەن دەیانگۆ بڕۆ. دەستی وەسابێ سپاسی ڕۆ میێوانی مەبوون ئەگەر تو ئاخافتنەکوی هەیە دەستی وەساب سپاسیاوەکەن. She thanked us about the interview. If you have anything to say it. Well, I just want to thank you both. You're a professional journalist. I'm really impressed with it. I brought something for دڵێ ئەم زۆر سپاسی ئێوەی بەڕێز دەکەم ئێوە کارێکی پرۆفشناڵتان This is the parent newsletter. We publish it monthly in 3 languages, in English, Kurdish, and Arabic. And this is for this year, so you'll see, if you're interested, what we have been doing. Do you have children? You married? No. شونك يا بيجي And also, Thank you, Mr. lady, I have the cup, and so you can drink coffee. And this is for you, young man. Thank you, Mr. Frano. Okay. And this is this month's newsletter, the June issue. كمان بس يوم كدكتور تافقه بس تجيبوا أو كورس بوكي كي أمثال كبزماني كردي وعربي بما إنجليزي كذا كأمثال شيء عن كردو بكتابيان. أول روزنامة شيء ناو خوي كتاب خانة كيا همو ما قدري دكاتن. هر کارێک لە هەر ساڵاتچیەک لە قوتابخانەکەدا ئەنجام درایە لەناو ئەو ڕۆژنامەیە بە 3 زمان بە زمانی ئینگلیزی بە زمانی کوردی بە زمانی عەرەبی. دەڵێ ئەوەش وەکو نۆتبووکێک دەتوانین بەکاربێنین. It's both in Kurdish and English. ئەویش بە کوردی شتێک بۆ تەنان ئەمە بەخۆمان ئەوە دەکەین تەوزیع دەکەین. باشە دەستی تافگە زۆر ئازێتی کێشە زۆر سپاس دەکەین کەم ڕامادە بوو وەکو مامۆستای زانکۆ وەکو باوکی دایک لە قوتابیەکان و هەروە وەکو وەرگێڕش لەگەڵ ئێمە زۆر سپاس دەکەم. زۆر سپاسی بەڕێزتان دەکەم بە تایبەتی زۆر سپاسی هەلەسخان بەڕێز دەکەم کە ئەو بوارەتان پێڕەخساندین بۆ ئەو چاوپێکەوتنە و من زۆر خۆشحاڵم کە هەر کەسێک بێ گرنگی بە زمانی کوردی بداتن لەبەرەوەی بەداخەوە یەک شت هەیە لای ئێمەدا کە ئەگەر کەسێک زمانی ئینگلیزی باش بێ ئەوە وەکو ئەوەی سیر دەکرێت کەشتێکی زۆر باش دەزانی بەڵام لە هەموو کاتێکدا لەسەر بنەمای زمانی دایک لەسەر بنەمای زمانی دایک نەبێت و هەوڵ بدە یەکەم جار زمانی خۆت باش بزانێ. ئێستا ئێمە قوتابیەکانمان لە کۆلێژەکاندا زمانی خۆیان باش نازانن بەڵام ئەگەر کەسێک بە ئینگلیزی یعنی قسە بکاتن ئەوە شتێکی زۆر باشە. یعنی هیوادارم هەر مرۆڤێک گرنگی بە زمانی دایک بدە زیاتر لە زمانەکانی دی بەڵام لە هەمان کاتدا هەوڵ بدا کە زمانی دیکە. سپاسان دەکەین. Thank you, Mr. Frano. زۆر سپاسی ئەوەی بەڕێز دەکەین و زۆر خۆشحاڵم. I'd like to invite you guys to come and visit our school. Not only are we #1 inside, but the CEO, Mr. Dilshat, is investing a lot of money so that we're going to look #1, and how it's going to look is on the back. You can see it. Thank you, Mr. Frano. All right. زۆر سپاس.